بەڵێندەران و بەرهێنەران نەماوەی چەند مانگی رابردوودا بە تایبەتی دوو مانگی رابردوو بۆ قەدەغەیات و چۆ پابەندی ڕێنماییەکان بوون سەرجەم پرۆژەکان وەستێنران بەڵام دوای ئاسایبوونەوەی قەدەغەیات و چۆ لە ڕێگەی وەبەرهێنانەوە دەسێ وەبەرهێنان کاگداری کردنەوە کە سەرجەم وەبەرهێنەر و بەڵێندەرانە بێ دەست بە پرۆژەکانیان بکەنەوە و جارێکی دیکە بەردەوام بن لە کارەکانیان بۆ قسەکردی زیاتر لەسەر دەستپێکردنەوەی پرۆژەکان و هەروەها ئەو هەماهەنگی لە نێوان بەڵێندەران و وەبەرهێنەراندا هەیە چییە؟ دکتۆر سەرۆ دزەیی سەرۆکیێتی بەڵێندرانی کوردستان لە قیاولێر زۆر بەخێر بێ دکتۆر سەرۆ هەماهەنگی نێوان بەڵێندەر و وەبەرهێنەر لە دەستپێکردنەوەی پرۆژەکاندا لە چە ئاستێکدا بە تایبەتی دوای ئەوەی کە ئاسانکاری بۆ قەدەغەی هاتوو چۆکرا و بڕیاردرا کە پرۆژەکان دەست پێ بکەنەوە بڵێ خۆی بە سوپاسەوە کە دەستەی وەبەرهێنان ئەو بڕیاریدا دوای ڕێکارەکانی قەدەغەی هاتوو نەما کەوە لە ئەولەویەتی حکومەت و دەستەی وەبەرهێنان بووکەوە پرۆژەکانی وەبەرهێنان دەست پێ بکاتەوە خۆی ئەو پەیوەندی نێوان بەڵێندەران وەبەرهێنان پەیوەندێکی زۆر بتەوە چونکە بەڵێندەران ئیش بۆ وەبەرهێنەران دەکەن ئەگەر بەڵێندەران نەبن وەبەرهێنان ئیشەکانیان پێ ناکرێت بۆیە ئێمەش بەڵێندەرانی ئێمەش دەستیان بە ئیش کردوێتەوە لەگەڵ وەبەرهێنەران بام من لێرە بەهری دەزانم کەوا دوو داواکاریم لە برا وەبەرهێنەرەکانەیە کە هاو پیشەمانن یەکیان ئەوەیە کەوا کە بەڵێندەرەکان ئیشان بۆ دەکەن پارەکانیان پێ بدەن لە کاتی خۆی هەندێک وەبەرهێنەری پارەی بەڵێندەرەکانی تاوەکو ئێستا نەداوە و هەرچەند حکومەتیش پارەی بەڵێندەرانی نەداوە بۆ ئەو پرۆژانی کە بۆ یان جێبەجێکردونا داواکاری دووەم ئەوەیە کە هەند وەبەرهێنەری باش کە بە پلان ئیش دەکا زۆر یعنی قازانجیان کردووە لە حکومەت و لە بەڵێندەرانی ئێمە و لە هەموو وەزعەکەی وەبەرهێنان لە کوردستان داوایان لێ دەکەین کەەوە ئەو پارەیە کە قازانجیان کردووە یان ئەو سرمایەکە هیتیان ڕزایان لێ دەکەین داوایان لێ دەکەین نەی بەنە دەرەوە لە دەرەوەی وڵات لەوێ ئەوە بەهێنای پێ بکەین با پارەکەی خۆمان بۆ خۆمان تەداول بکاتەوە لەناوەوە تاوەکو بەڵندرانی ئێمە کرێکارانی ئێمە ئەندازیارانی ئێمە هەلی کار بۆ ڕۆلی ئێمە بڕۆخسی و پارەکەش لای خۆمان ببینێت باشە دکتۆر ماوەک پێشێستا کۆبنەوەتان کرد لەگەڵ دەسێ وبەرهێنان و هەروە بەڵێندەرانی لەگەڵ ئەنجومی وەزیران ئەو خاڵانەی کەوە باستان کرد بڕیاری لەسەدرا چی بوون ئەگەر باسیکەی بڵێ پێش ماوەیەک ئەوە بوو کە لەگەر بە سوپاس ئێمەیان بەنگشت کردبوو لەگەر گەورە و بەرهێنەران بەڵێندران ئێمەشی تیا بوو سەرۆکەکانی شارەکان و دەستێ باڵامان لەگەڵ سەرۆکی ئەنجومی وەزیران و جێگرەکەی وستافەکەی لەوێ باسی ئەوە کرا سەرۆکی ئەنجومی وەزیران زۆر بە ڕاشکایی باسی کرد کەەوە هەر سەرمایەدارێک وەبەرهێنەرێک بەڵێندرێک کە پرۆژەیەک بکە واستەی ناوێ وەکو ئەوی پێشتر و خەڵک پارە لە خەڵکی وەگرن و ئیجازەت بۆردەگمەوە دارێک بێتە لای دەستەی وەبەرهێنان حکومەت هاریکاری دەبێت ئەوە یەک دوو باسی ئەوەی کردکەوە لە پلانیاندا بوو ئەوە بوو کە چەند ڕۆژێک لەوە پێش ڕاگەیاندرا کەەوە نەخشە ڕێگایە کە بێ نەخشە پلانێک هەبوو بۆ وەبەرهێنان وەکو پێشان نەبێ کە وەبەرهێنەر پێشتر پرۆپۆزەلی خۆی دەبرد و لە هەر بوارێک گویست بە بۆ نیشتەجێ بە بۆ پیشسازی بە پێشکەشی دەکردێ کرد ئەوان ئێستا لە پلانەکەیاندا ئەو بوارانەی کە بە ئەولەویەت و پیرۆتی هەیە لای حکومەت وەکو پیشەسازی وەکو کشتتوکاڵ وەکو گەشت و گوزار بە سوود وەرگتن لە خامەکانی مەوجود لێرە لە دەستە هەدیکار لێرە و هەروەها لە ئەو سروشتە جوانی کوردستان و گەشت و گوزار مانایوانی ئەوانتر ئەوە نەبێت لە هەموو بوارەکانیش لە خوێندننی باڵە بۆ زانکۆکان و لە تەندروستی بۆ خەستەخانەکان و هەروها 1970 تایە ئەمانە سەکەنی یعنی نیشتەجێ ئەمانە تا ئەولێدرا بە پیشەزای چکە پێشسازی ئێمە ئێمە دەڵین لێرە دوو باڵی دەکەمەوە گەورە بەرهێنەرانی ئێمە کە قازانجی کردووە لە وڵاتە ئەوانەی کە پلان و تکمایان هێنەک هەندێکیان هەیە پلانیان نیە و لەوانەی قەزان بەس ئەوەی کە قازانجی کردو پارەی هەیە با ئەو پارەیە لە دەرەوە وەربەرهێنان پێنەکە لێرە پرۆژێ پێ بکەن کارگەی پێدانی هەلی کار دەبێت هەرچ پرۆژێک بێ پیشەسازی بێ ئەویتر بێ بەڵندری ئێمە ئەندازیارەکانی ئێمە تەکنیکەکانی ئێمە کرێکارەکە هەموو خەڵکێک باشە کاک سەرۆێنی دوای 2020 با بڵێن لەگەڵ پێکەنانی حکوومەت وتر گۆڕانکاریدا سەکتەرەکان ینی تا چەند بەڵێندەران پابەندی ئەو ڕێنمایە نوێنەی حکوومەت بوون کە بە تایبەتی لە ڕووی کوالێتەوە لە ڕووی
جبهجه کردنی پروژه کان یو تا چن به پیرن مانوی کان کارتان کردو لو ماوی تاکو یستا و ایما طبعا بلندران زور هیوایا هل سنی بوله سر حکمتی کابینه نو که برنامه کما خویند و برنامه چ زور تکمل ساگو که اوه ک نعدلتی نمینه و گندلی نمینه و همو مظلومیت نمینه ایما یک چین لو چینو توی جانی که مظلومیت دسته بلندران هیا باوی که لدانی تنده بنا عدادت پیشترو لا ندانی پاره باو بلندرانی که ماوی چی زوره کاریان کردوه ایما یعنی تقدیری او بارو دو خزورو فی حکمت دکین که و شری نخوازاوی داعشو هاتنی آوارکان آوان آوان بلام ایما بحکمتی پیشوتر من گد بحکمتی استش من لا او کبنوی بحث کرد من بسروش انزماني وزيران مراجعين قلتهم كبلندران زور مغدورن بله ما ويك باريان بيدرا هو نسر كابينه كي دناتن هل سني بو كوا باريان بيدري استا اما كومل بلندريك مان هي كلاجل كابينه نو دستيان بكار كدو لسر امريكا بيني سروش حكمتي هريم دستيان بكار كدو كاركان يان زي بزي كدو باركان يان بوكرا بتكو راجرا باريان بوسر نكرا من ليرا لرجاي كنال ايوا پیامک می‌بود سرچی انجام وزیران که اگر بکری برای پاریک اگر کمیش بی رجک صد عدبه پازه بی بو بلندران با عام بو هم کردستان صرف کرد که بلندریش کره اولاته و هروها بلند اما بو آخر مطاف بین یعنی امش وکو متخوران متخور من هیله ایم خرج کردنی او برای پاریک استاد بلندران پیوستن به تبتی بگر خصنا و پروژانی که استاد وای آسان کاری با قدرگیاتو چو یعنی هاو کاری در بایی بتوانن پروژه کنین بزویی بله بخوی براستی پیشتر اوان زور با کوالیتی اشتراک ایشان دکی بلند رکانی اما اگر بیتو حکومت برا پاری چیم پیب دو هانیم بدا کوا ایش بکنه طبعا اما پیمان باش او بلندرانی که لگل با مناسب دلیم او بلندرانی که لگل و برهنانی ایش دکن یعن لدر و ایش دکن لپرایفی سکتر پیم باشه که ریکاری تندرستی، رینمایی تندرستی، وزارتی تندرستی زیبه زیبه کن اویش با لبرکردینی دستچش و ماسک و او ماوی سوشال دیستانسی بین یا مترونی دو متره هبی مهمه چون که ویروس کورونا هشتا مترسی ماوی لسی خلچی بله دکتر سرو، دزهی سرو چیچتی بلندرانی کردستان لقیالیو سپاس که لگل ماوی زو سپاس بایش